هات بهار یار هات جوێ گەشت بوو بەهار کوێی موگەری ناوا دەمار دوو پاییز و زستانە سار چیچەک کەنین سەر شاخ و دار هەروان لە دڵدا باو و ماچ بەرخێن سپی چێرین قەلاچ یارێ بغەید لەڤبوونە هاچ ئاوازە سەر دەحل و زنار ئەس چوومە پێرگی یار بجۆش ژێرە بەکرد سینگمەندە هۆش دەستێ خەدا من گۆ بنۆش ئەم هێلفرین مەست و خومار سەرباسکێ هەوران لە خوار یاران لە هەفت و کرد هەوار دیلان گرێدان نەئەرە نار چەرخا فەلەک لێ مایە غار مانە بەگەم هۆری فرشت سەردی منێ کێشا سرشت وە چستران و ڕەنگ نەهشت هەڤرە دەبێژن هات بەهار